ئەمریکا بە سپۆنسەری سپۆرتچیک. ئێرە سپۆرتچێکە، گەورەترین سەنتەری وەرزشی لە کوردستان و عێراق. بە ئاسانی لای ئێمە بازاڕ بکە دوور لە قەرەباڵغی و جەنجاڵی. بە باشی کوالێتی و هەرزانی نرخ سپۆرتچێک بناسەرەوە. ناونیشان، سلێمانی، شەقامی شەست مەتری، سەروو پردی کۆبانێ، تەنیشت ڕێستێورانتی لۆڤان، خوار بەنزینخانەی هەڵگورد. تۆپ ئارت تاکە بریکاری تۆڕی میدیایی کۆمەڵ بۆ بەرهەمهێنان و بڵاوکردنەوەی ڕێکلام. بە ناوی خوای گەورە و میرەبان ئازیزانم سڵاوتان لێبێت خۆشحاڵم لە ئەڵقەیەکی نوێی یۆرۆ ئەمریکا بووینەوە میوانی ماڵەکانتان ئازیزانم بەرنامەی ئەمڕۆ دەتوانن لە page ی تایبەتی پەیام سپۆرت هەروەها page ی فەرمی کەناڵی ئاسمانی پەیام page ی دانەر ئەسڵان و account ی تایبەتی خۆشمەرەوە account ی کاکە دارا جەلالیش بینەری بن داراگیان سپاست دەکەم کە لە بەرنامەی ئەمڕۆ لەگەڵمان ئامادەی دانەرگیان خۆشت دەربەخێر بێت و ئایزانم تەوەرەکانی ئەمڕۆمان وەکوی دوێنە بەڵێنم پێدان ئەمڕۆ کۆپا ئەمریکا پێش یۆرۆ دەخەم بەهۆی ئەوەی کە کۆپا ئەمریکا ئەمڕۆ کۆتایی بە قۆناغی کۆمەڵەکانی دێ ئەجا قۆناغ ئاستیارەکەی کۆپا ئەمریکا دەست پێ دەکات کە لە قۆناغی دوم و دواتر قۆناغی چوارگۆشەی زەرین هەروەها باسیش لە یاریەکانی یۆرۆ دەکەن کە ئەمڕۆ باس لە بەڕازیل و ئەرژەنتین دەکەین لە کۆپا ئەمریکادا هەروەها کرانە دەرەوەی هۆڵندا یەکەم سوپرایزی یۆرۆ یاخود یەکەم ئەنجامی چاوەڕوان نەکراوی یۆرۆ بەلجیکا بەربەستی پرتوگالی تێپەڕاند پاڵەوانی وەرزی پاڵەوانی پاڵەوانێتی پێشوو کرایە دەر. یاریەکانی ئەمڕۆش ئیسپانیا بەرامبەر کرواتیا و فەڕەنسا بەرامبەر سویسرا لەگەڵ هەردوو هاوڕێم دارا جەلال هەروەها دانەر ئەسڵانیش تاوتوێ دەکەین و ئەتوان هەر سەرنج و تێبینێکیشتان هەبوو ڕاستەخۆ لە page ی پەیام سپۆرتەوە بینوسن و بەڕێزانەشی وەڵامیان ڕاست بووە سەبارەت بە یاری شەوی ڕابردووی نێوان بەلجیکا و پرتوگال نێوەکانیان لێرێ لە نێوەندی بەرنامەکە تیروپشتیان بۆ ئەنجامدرێ و ڕاپرسی ئەمڕۆش تایبەتە بە یاری نێوان فەڕەنسا سویسرا. دارا گیان جارێکی تر سوپاس بۆ ئامادەبوون ئەمەوێت سەرەتا لە تۆ بۆ دەست پێ بکەم هەڵسەنگاندنی بۆ کوپا ئەمریکا و خوێندنەوە بۆ کوپا ئەمریکای ئەمساڵ چۆنە کە پاڵەوانێتەکە دەستی پێکردەوە؟ بەڵێ بەناوی خوای گەورە سپاس بۆ ئەم دەرفەتە خۆشحاڵم جارێکی تر لە بەرنامەکەی بەڕێزت و بە هاوڕێتی کاک دانەر هاوڕێی خۆشەویستم بەشدار بوون. بەڵێ بێگومان ئەم ساڵ پاڵەوانێتی کوبا ئەمریکا جیاوازتر لە پاڵەوانەتەکانی تر خەستن لە کوبا ئەمریکاکانی پێشووتر بە هەمان شێوە لەگەڵ ئەم یۆرۆی کە لەم کاتەیا هەیە جیاوازیەکی زۆر هەیە هەر لە بیدایەتی دەستپێکردنی پاڵەوانێتیەکە لە شێوازی دەستپێکردنەکە هەتاکو ئەم دەقەی کە تێیدان بە پێچوانی یۆرۆ کە پێش پێشی پاڵەوانێتیەکە دەست پێکا بینیمان بە چەند گۆڕانکاریی بەخۆی بینی پێشتر کە گوایە لە بە هاوبەشی لە هەردوو وڵاتی ئەرجەنتین و کۆڵۆمبیا ئەکرێ پاشەوە بەهۆی هەبوونی کۆرۆنا کە زوربەی جیهانی گرت و ئەمریکای لاتینیش بێبەش نەبوو دوایەوە دەنگۆکان گۆڕان کە گوایە یعنی هەتاکو دوو ڕۆژ پێش چەند هەفتەیە پێشەوی خولەکە دەست پێ بکە پاڵەتەکە دەست پێ بکە دەنگۆی ئەو هەبوو گوایە دوا ئاخرێ گوایە ئاخود بکرێ یاخود هەنێ هەڵبژاردە و هەنێ یاریزان و کاپتنی هەنێ هەڵبژاردەکان دەنگۆی هەبوو کە داوا دەکەن پاڵەوانێتیەکە دوا ئاخرێ یاخود ئەنجام نەدرێ ئەمە بۆ خۆی تا ڕادەیەک بەڵام ئەو ئەو تام و چێژ و قورسایەتی کە هەبوو تا ڕادەیەک کەم بوویەوە لە ئاخرا کە بینیمان بە چەند بە چەند ڕۆژێ پێش پاڵەوانێتیەکە دەست پێکا دادگای وڵاتی بەڕازیل بریاری دا کە پاڵەوانێتیەکە لە جارێکی تر لە وڵاتی بەڕازیل ئەنجام بدرێ ئەمەش بۆ خۆی چۆنڵی کۆمەڵی قسە و لێکدانەوەی لێکرایەوە بە هەمان شێوە پاڵەوانێتیەکە جیاوازتر لە پاڵەوانێتیەکانی تر وەکو وتم هەم بە هەمان شێوە لەگەڵ ئەم یۆرەدا جیاوازیەکی زۆری تێدا بەدیەکرێت هەر لێ وەکو وتم هەر لە ئامادە باشی هەڵبژاردەکان و هەر لە تەسپیکردنی میوانداریکردنی وڵاتەکانەوە جیاوازیەکی زۆری تێدایە بە هەمان شێوە جیاوازیەکە بە دیوی خراپیا تەبعەن ئەمانی باسی بەتاکی لایەنی چۆنی لایەنی سلبیاتەکەی هەیە بەچی دەست پێکەین ئەبین لەم یۆرۆیدا جیاوازتر جارێکی تر تاموچێز و خۆشی بۆ تۆپی پێ و بۆ هاندەران گەڕایەوە کە بینیمان. کۆمەڵێ ڕێژەی هاندەران لە یاریگاکانە ئامادەیە لە هەنە یاریگا وەکو بینیمان وەکو شەوی ڕابردوو لە یاری هەردوو هەڵبژاردەی هۆڵەندا و چیکا بینیم ڕێژەی زۆری هاندەرانمان بینی لە چەند یاریکی ترا وەکو هەنگاریا و پرتوگال بینیمان کە چۆنڵی مدەڕەجەکان قەپار بوون بە هاندەران چوارگۆشەی لە هەنە زێڕینی یاریگا شەوێ بە بەڵێ لە 6 هەنە هەزار. یاریگا ڕێژەکەی لە 25 سی هەزار بەرزە ئەبینین لە کوبا ئەمریکا هیچ ڕێژەیەکی هاندەری تیا نییە تا ڕادێک ئەمە ئەتوانم ئەو چێژ و خۆشی تیا نییە لە ڕووی کوالێتی یاریگاکانە ئەبینین کە تەنها یەک وڵات تەنها هەڵبژاردەی بەڕازیل میوانداریەکە بەڵام بە پێچەوانە یۆرۆ یانزە وڵات میوانداریەکە منافسە و کێبڕکی هەیە کام وڵاتیان بتوانێت میوانداریکی جوانتر کە کام وڵاتیان بتوانێت جوانترین یاریگا ئامادە کە واتە جوانترین کۆمەڵێ شتی زۆر هەیە بۆی کە خراپی لە کۆپا خراپی ئەمریکا هەیە لە کوبا ئەمریکا بە هەمان شێوە ئەی خراپی وەکو ناو ئاستی یاریگاکە پاڵەوانەتیەکە دانا وەکو خراپی ناو یاریگا کە ئەمانەش هەمی تاسیریان هەیە لەسەر ئاستی هەڵبژاردەکان و ئیستعدادی هەڵبژاردەکان لە ڕووی یاریگاوە و لە ڕووی چیمەنی یاریگاکانەوە ئەتوانم بڵێم جیاوازییەکی زۆرە کە بە بەچوانەی یۆرۆوە وەکو ئەدای فرقەکانە جیاوازترە بۆچی ئەم ساڵ جیاوازترە ساڵان وەکو وەزانی ئەمریکای لاتین دە هەڵبژاردەیە ئەم دە هەڵبژاردەیە تەسفیا دەکەن لەگەڵ یەکە وەکو ئەوە نییە بڵێ دابەشکێت و هەمان یاری لەگەڵ یەکاگەن هەر هەڵبژاردەی هەژدە یاریەکە لەگەڵ هەموو تیپەکانە ڕووبەروو یەکەبنەوانێ پاشان لە کوبا ئەمریکاکانی پێشودا چەند هەڵبژاردەیەک میوانداری ئەکرا چۆن ئەڵێی داوە دەکرا بۆ پاڵەوانتیەکە وەکو بڵێ یابان ئوسترالیا قەتەر هەنێجار ئەمساڵ بینیمان هیچ وڵاتێکی تر میوانداری نەکرا بۆیە ئەمەش تا ڕادەیەک ئەو تام و چێژەی نەما بۆچی دوو دە هەڵبژاردەن دوو کۆمەڵە پێنج بە پێنج ئەو هەموو یاری کرا هەرتی پێ چوار یاریگەکە لاخرا چوار تیپ سەرەکەوێت تا تا ڕادەیە ئەتوانم بڵێم ئەگەر جای وایە ئەمشەو ئیکوادۆر بە سێ تەعادولی گەشتۆتە لە چوار یاریشا سێ قۆناغە تەعادول. هەشتیە سەرکەوت بە قۆناغی هەشتی ئەمەش تا ڕابردوو ئەو کێبڕکێ و منافەسەیە بە پێچەوانەوە لەگەڵ یۆرۆیا فەرقی هەیە بۆ یۆرۆ 24 فیرقە بوو 16 مایەوانێ لێرە دە فیرقە بوو هەشت فیرقە ئەمێنێتەوە. باشە دارا گیان دەگەڕێمەوە قسەی لەسەر دەکەین دانەر بە بەسەر ئەو ئیزافەی دارایە کە گەڕانەوەیەکی بۆ کوپا ئەمریکا کرد ئەمەوێ سەرنجێ بۆ شتێک ڕاکێشم ئەوەتی من سەیری پاڵەوانێتیەکەم ئەوەتی کە پاڵەوانێتیەکانم بینیوە سێیەم یاری قۆناغی کۆمەڵەکان یاخود کۆتا یاری قۆناغی کۆمەڵەکان لەبەرئەوەی بارودۆخێکی هەستیارە یاخود کۆتا هەفتەی خولەکان یاخود کۆ یانی لە 37 و 38 خولەکان یارەکان لە یەک کاتە ئەنجامێرێ لەبەرئەوەی بۆ تۆ تەحەفوزە نەبێ پاش ئەوەی کە یاریەکەی دوایەوە بە لەبەرچاوکردنی ئەنجامێکی تر تۆ بگەیتە یاری داهاتوو یانی بە نمونە شەوی ڕابردوو ئیکوادۆر پێش یاری پیرۆ و فەنزوێلا یاری کرد، ئەگەر ئیکوادۆر بدۆڕایە تەحەفوزێ بۆ فەنزوێلا و پیرۆ دروست دەبوو کە هەردووکیان بە یەکسانی لەوەی بە جیاوازی گۆڵ ئەو کاتە دەپەڕین و بە قۆناغی داهاتوو. بۆ ئەم تایبەتمەندیە لە کوپا ئەمریکا یانی ئەمە بەسیترین تایبەتمەندیە کە لە قۆناغی لە کۆتا یاری قۆناغی گروپەکان چاو یانی ڕێک بخرێت لەوەی کە هەردوو یارەکە لە یەک کاتە لە یەک کاتە بوو کوا لە یەک کاتە بوو بەس لە کاتەکان فەرقی هەبوو نا نا کاتەکە ئەم ئەم شەویش هەر لە یەک کاتایە بەس چییە یاریەکان دیار بوو. ئەمشەو من ئەوەی کە تێبینیم کرد یانی دە جار لە دوانزە ینی دیقەتی و یاری ئیکوادۆر و فەنزوێلا مایە یەک شوێنم دەست نەکەوت نا هەردووکی لە یەک کاتەوە سەعات دوانزە هەبوو بەس هیچ شوێنێ پەخشی نەکرد ڕاستە. یانی لە هیچ شوێنێ نەمبینی تەعجوب بە من خۆم ئەمشەو بە دوای وای گەڕمتم بۆ خاتی خوا ئەمە چییە ئەنجامی یانی لە گۆڵیشا ئەگام هینی یەک و هیچ تەواو بوو بۆ پیرۆ بەڵام ڕاستە. یاریەکە لە یەک کاتا کرا دەکاوابێ و ڕەخنەیان باش بوو ئەویان ئەویانی نێگرتوانێ بەس یانی لە هیچ شوێنێ ئەم شەویش هەر بە هەمان شێوەی ئەرجەنتین و بێگومان تەنانەت لە کوورەش متابعەم کردوانێ لەبەی سیارەکەی بەڕازیلم کرد لە کوورەش ئەنجامەکەی نەنووسی. تەبیعی سەبارەت بە یاریەکانی کۆپا ئەمریکا کاک دارا ڕوونکردنەوەی باشیە لەسەری و هەمووشمان ئەزانین چەندین ساڵە ئەم یاریانە هەر بەم شێوەیە بەڕێوە چووە بەڵام لە ڕابردووە هەڵبژاردەکانی ئەمریکای لاتین کاتێ تەماشات ئەکرد نەخشەی تۆپی پێ و تیا بینی تیایا و بینی کە لە داهاتووە ئەم هەڵبژاردانە چیەکەن لە بەرامبەر هەڵبژاردەکانی ئەوروپا چی پێشکەشەکەن تۆپی پێ و ئەمریکای لاتین تا چەند بەرەو پێش چووە چی نوێی تیایە چی یاریزانێکی تازە لە هەڵبژاردەکان بینی بەڵام لە ئێستایا هەموو ئەم قسانەی کە کردم هیچی لە تۆپی پێ ئەمریکای لاتینا نەماوە تەنها و تەنها یاریەکانە ڕووبەڕووبوونەوەکانە ئەرجەنتین بەر کوێکەوێ بەڕازیل بەر کوێکەوێ ئۆرەگوای بەر کوێکەوێ دواتریش لە کوێ ئەرجەنتین و ئۆرەگوایەن بەیەکا لە کوێ بەڕازیل و ئەرجەنتینەیەن بەیەکا لە کوێ ئۆرەگوای و بەڕازیلەیەن بەیەکا ئێستا تۆپی پێی ئەمریکای لاتین تەنها و تەنها ئەم شتەی تیا ماوە یانی شەوی ڕابردوو بڵێن یاخود بەرەبەیانی ئەمڕۆ بێگومان هەموو یاریەکەی بەڕازیلمان بی یانی منیش خۆم کە دانیشتم بۆ یاریەکەی بەڕازیل دانیشتم و لە هیچ شوێنێک ئەو یاریی ترم نەبینی تەنها نەک بینین من هەر نەتیجەشم نەبینی وەڵا لە من مۆبایلام ئەنجامەکەم متابعەم بە کرد نەتیجەشم نەبینی چکە هینەکەی کۆپا ئەمەریکام ئەکتیڤ کردو ئەنجامەکەم بووە باشتر بەڵام. لە هەموو شوێنێر یارەکەی بەڕازیل بوو یارەکەی بەڕازیلیش نەیماری تیا نەبوو ڤینیسیۆسی تیا بوو ئەمە ئەمە پێمان ئەڵێ کیشوەری ئەمریکای لاتین بۆ ئاوای لێهاتووە یعنی یارییەک ئەگەر نەیماری تیا نەبێ بەڕاستی بەڕازیلیش ئەو چێژە نابەخشێ ئەمە حەقیقەتە یارییەک وەرە من پێت ئەڵێمەوە ئەگەر ئەم کۆپا ئەمریکایە دوامین کۆپا ئەمریکای میسی بێ ئەگەر کۆپا ئەمریکای 2024 بە خۆشمەوە کەستانیش بە دیار یاریەکانیەوە چێڵی بڵێ مەبەستم چییە؟ لە ئەمەریکای لاتین جاران چاوەڕێی هەموو شتێکی جوانم کرا لە تۆپی پێ، بەڵام لە ئێستا لە ئەمەریکای لاتین چاوەڕێی هیچ ناکرێ. یانی بێژەرەکەی بی ئێن سپۆر خواخوای بوو یاریەکە تەواو بێ بۆی بچێ بخەوێت و ج ئەمڕۆ بێتەوە بۆ یاریەکانی تەبیعیە ئەگەر یۆرۆ. بەڕازیلیش ئەم یاریە بەم بەو شێوازە یاری کرد یانی پاش تەبیعیە سەرکەوتن ئا چونکە یەکلابوونەوەی بەڕازیل پێشەنگی سەرکەوت ماندوو نەبوونی یاریزانەکان ئەبێ تەبیعی لەبەرچاو بگرێ. سەرکەوتنی مسۆگەر کردبوو بەڵام مەبەستم لە شێوازی کولی کۆپا ئەمریکا یانی ئەمە قسەی ئێستا نییە من پێ ساڵ لەمەو پێش لە ستۆدیۆ بووم خۆم بەرەبەیان بوتم کاکە شەوتی دووەم مەگەڕێرەوە هەر ڕیکلامی ماستی مانیزانەکە بڕوا لە یارەکە خۆشترە مەبەستم چییە ینی ئەمە هی ئێستا نییە هی چەند ساڵ لەمەو پێشە بۆ کۆپا ئەمریکا وای لێهاتووە بۆ یۆرۆ وای لێهاتووە ینی یۆرۆ بەس بیکەن بە 32 هەڵبژاردە لە ماوەی داهاتوودا لەوانەیە تر بە فیفا بڵێن بڵێن کاکە وەرە مۆندیال تێکەڵی یۆرۆ دانەر زۆرمان لەسەر بەڕازیل وتووە ئەمەوێ ئەمڕۆ تایبەتمەند کەم بە ئەرژەنتین ڕاستە یاری تاقیکردنەوەی ئەمڕۆی بەرامبەر بە پۆلیڤیا بەڵام تاقیکردنەوەی ئەمڕۆ مویمەکەی لەوە یەک بۆ یەکلاکردنەوەی پێشەنگی گروپەکەیەتی دوو بۆیە کە پێگاتەیەکی باشتر دانێ سکالۆنی ئەگەر پێوەرێک وەرگین بۆ ئازبەرزی هەڵبژ ینی ئاستباشی هەڵبژاردەکان و ئەنجامباشی هەڵبژاردەکان، ئەرجەنتین ئەو هەڵبژاردەیە کە یاری دوای یاری فەرقی کردووە لە یەکسانبوونێکەوە بۆ دوو سەرکەوتن و ئیحتیفازکردن بە پاکڕاگرتنی گۆڵەکەی. ئێستاش تاقیکردنەوەیەکی ئاسانی لەبەردەمایە بۆ پۆلیڤیا و ڕێکخستنی پێکهاتەکەی لە بەینی هەڵبژاردنی یەکلاکردنەوەی هێرشبەر و بەرگریکارەکان کە بەردەوام گۆڕانکاری تیا کردووە. سەبارەت بە ئەرجەنتین من بۆ خۆم حالیەن ئەم شێوازی یاریکردنەوەم هەڵبژاردەی ئەرجەنتینم بەدڵە. لەبەرئەوەی ئەرجەنتین لە ماوەی رابردوودا ئاستی مەزن و یاری ناوازە و یاری خۆپڕوکێنەر و یاری زۆر زۆر هیلاککەر و یاری بە بەردەوامی بە ئەستێرە ناوازەکانەوە کرد و دواجاریش ئەگەر لە یاریەکانی پێش کۆتایی شار تووشی دۆڕان ناتە لە یاری کۆتایە تووشی دۆڕانە بەڵام ئەوەیە سای بینم من لە ئەرجەنتین ئەرجەنتینێکی جیازە من لە کۆپا ئەمریکای ڕابردووەوە وتم وتم هەڵبژاردەی ئەرجەنتین لەو یاریەی بەڕازیلەوە لەدایک بووە، هەڵبژاردەیەکی نوێ دروست بوو، سکالۆنی بەڕاستی ئێستا من ئەتوانم بڵێم سکالۆنی پیاوی ئەم سەردەمەیە بۆ هەڵبژاردەی ئەرجەنتین لەگەڵ ئەو کۆمەڵە هاوڕێی کە هەموو هاوکارییەکەن و بەڵام پنتی سەرەکی لە نێو هەڵبژاردەکەدا بێگومان لیۆنێل سکالۆنیە چونکە هەموو شتێک دواجار ئەچێتەوە لای ڕاهێنەر وڵاتی ئەرجەنتین وڵاتێکی دەوڵەمەنە بە ڕاهێنەران بەڵام سەرجەم ڕاهێنەرەکان نشوستیان هێنا لەبەرئەوەی شێوازی یاریکردنێکی ڕوونیان بۆ هەنگاوە ڕاستەکانی بەڵام ئێستا ئێستا هەڵبژاردەی ئەرجەنتین بەو بەهێزبوونەی لە هێڵی بەرگریە ئەیبینین شێوازی گۆڕاوە ئێستا لە دوو یاری ڕابردوودا دوو گۆڵی کرد خێرا و دواتر هەم بواری بە هەڵبژاردەکەی بەرامبەریە فشاری بخاتە سەر و هەمیش شێوازی یاریکردنی خۆی گۆڕی کە بە دژە هێرش یاریە کرد بە پاساد یاریە کرد هەموو ئەمانە پێمان ئەڵێ کە هەڵبژاردەی ئەرجەنتین بەرەو سەردەمێکی نوێ ئەڕوات و گۆڕانکاری نوێ بەڕێوە، بەڵام بەو مەرجەی ڕێگا بە لیۆنێل سکالۆنی بەن و واز لەوە بێنن کە گوایە میسی ئەم کۆپا ئەمەریکایە یاریەکا و جامی جیهانی یاریەکا. با واز لەوە بێنن چونکە میسی ئەوەی کە لە توانایا بوو پێشکەشی وڵاتی ئەرجەنتینی کرد و لەوانەیە لە سەردەمی میسیا پاڵەوانێتی نەبەنەوە، لە دوای میسی لەوانەیە ئەگەر سکالۆنی بەم شێوەیە بەردەوام بێ پاڵەوانێتی بەرنەوە بەڵام ئەگەر سکالۆنی دوور بخرێتەوە دووبارە ڕاهێنەرێکی نوێ. ڕاهێنەرێکی تر بێت و بەڕاستی میسیش واز بێنێ من پێم وایە هەر قورسیش هەبێ بگاتە قۆناغی شانزەی مۆندیالیش. باش دارا گیان تۆ گفتوگۆکە درێژە پێ بدە لەسەر ئەرژەنتین و هەر ئەوەی کە باسم کرد لەسەرەوەی ئایا ئەرژەنتین بەرەو هەنگاوێکی ڕاست و ئەو گۆڕانکاریانەی سکالۆنی ئەیکا لە یاریکردنا. بەڵێ کاک محمد بە ڕەئی من قورسترین ئەرکی ڕاهێنەرایەتی ئێستا لە هەموو جیهانا قورسترین ڕاهێنەرایەتی ئەرکی ڕاهێنەرایەتی هەڵبژاردەی ئەرجەنتین بگریتە دەست بۆچی کۆم پۆل بە پۆل کۆ ڕاهێنەری گۆڕیوە ڕاهێنەری هەیە گوتوێتە نیهایی مۆندیال دووەمی مۆندیال بووە چەند ڕاهێنەر هاتوون بۆ منە هاتووەتە دوو ساڵ لەسەر یەک پلەی دووەمی کوبا ئەمریکای بەدەستهێناوە. لە ساڵی 93 وە هەتا ئێستا هەڵبژاردەی ئەرجەنتین هیچ ڕاهێنەرێک نەیتوانیوە بتوڵەیەکی ڕەسمی بۆ بەرێ. کەواتە ئێستا هەر ڕاهێنەرێک بێ بێ بە هەڵبژاردەی ئەرجەنتین غەیری پلەی یەکەمی هیچ شتێ لە تموحی ئیتیحادی ئەرجەنتینی هاندەرانی ئەرجەنتین یاریزانانی ئەرجەنتین نییە. واتە هەر ڕاهێنەرێ بێنێ ئێستا سکالۆنی هەموو یاریێ چوار گۆڵ پێنج گۆڵ کە هەتاکو یاری نیهایی یاری نیهایی پلەی دووەم بێ چۆڵەی تۆپی پێی ئەرجەنتین و ئیتیحادی ئەرجەنتینی قبوڵیان نییە بەس کاسەکە چا ئەمەش قورسە بۆ هەر ڕاهێنەرێکی خاستەن ڕاهێنەرێکی گەنج تا ڕادەیەک کەم ئەزموون بە چاو مقەڕنە لەگەڵ ڕاهێنەرەکانی پێشووترە یاخود ڕاهێنەرەکانی ڕکابەرەکانی ئەمریکای لاتین کە هەمووی ڕاهێنەری چۆنڵی بە تەمەن و لە ڕووی تەمەن و لە ڕووی خیبرەشەوە بەڵام ئەتوانم بڵێم ئەم پێکهاتەی ئەم ئەرجەنتین ئەمساڵ بۆ ئەم کوبا ئەمریکایە لە لایەک و سوودمەندە چاوەڕێی نەتیجەی لێکرێت پێشتر ئیعلام و سەحافە و شتی هەمووی لەسەر هەڵبژاردەی ئەرجەنتین بوو بۆ لە قۆناغی کۆمەڵەکان هەموو یاریە چوار گۆڵ سێ گۆڵ یەکە لە فیرقەکان هەمووی بایەخ ئەرجەنتین ئاکرد بە مڕەشەح زۆربەی سەحافەکان ڕوو لە ئەرجەنتین بوو ئەمساڵ ئەو زەختە ئیعلامیە لەسەر هەڵبژاردەی ئەرجەنتین نییە کەس هەڵبژاردەی ئەرجەنتین بە دەگمەن نایکا بە مڕەشەح هەموو زۆربەی زەختەکان بە عەکسەوە لەسەر بەڕازیلە وەکو ئاستی خۆی پێشتر وەکو وتم هەڵبژاردەی ئەرجەنتینمان بینی لە قۆناغی کۆمەڵەکاندا سێ گۆڵ چوار گۆڵی ئەکرد هەمووی دڵخۆش بوون پێی چاوەڕێ کرد مڕەشەح بێ بەڵام ئەبینی لە یاری لە قۆناغە هەستیارەکانە لە کۆتاییە یاخود پێش کۆتاییە نازناوەکەی لە دەستەیە بەڵام ئەتوانم بڵێم ئەمە چۆڵی دڵخۆشکەرە هەم بۆ یاریزانەکان هەم وەکو بۆ پێکهاتەکە و بۆ هاندەرەکانیش بۆچی ئەتوانن تەعامول کەن لەگەڵ ئەو یاریانەی کە کردویانە تا ڕادی ئەتوان بڵێم وەکو کاک دانەر ئاماژەی پێ یاری بە یاری لە قۆناغەکان چۆڵی قۆناغەکانی دوایی ئاسی بەرەو باشێ ڕوا ئەتوانێت تەعامول کا چۆنەڵی لەگەڵ ئەو یاریە کە کردوێتی پاشان پرسی تریشی هەبوو لە بەچی پێشوی کوبا ئەمریکا دەستپێکا هەڵبژاردەی ئەرجەنتین دوو یاری تەسفیاتی کردووە لەگەڵ هەردوو وڵاتی گەوریش شیلی و ئۆرەگوای پاشان لە قۆناغی کۆمەڵەکانە لەگەڵ چۆن لەگەڵ کۆڵۆمبیا عەفو یاری کردووە لە کۆمەڵەکان لەگەڵ ئۆرەگوای و پارەگوای شیلی یاری کردووە ئەتوان بڵێم ئەمریکای لاتینیش لەم هەڵبژاردانە غەیری بەڕازیل لەمانە بە قەوەتری تیانە بەهێزتری تیانە کە ڕووبەڕووی هەموویان بووەتەوانێ لە هیچیشان تووشی شکست نەبووە لەو یاریانەشە کە تووشی تەعادولی هاتووە لەگەڵ شیلی و لەگەڵ کۆڵۆمبیا تا ڕادەیەک توان بڵێم بۆی غەڵەتی فەردی و بۆی نا مستحقی بوو کە سێ خاڵەکە بەدەست بێنێ ئەمە وای دەکات کە توان بڵێم بە تەنزیم بە بەرنامە بە پلانێکی داڕێژراو هاتوو بۆ ئەم کوبا ئەمریکایە تا ئێستاش ئەتوان بڵێم مۆفەق بووە لە تەشکیلەکەیا لە چۆن ئەڵێ ئەو لە پێکهاتەکەیدا. گۆڕانکاریانەی کا بە دڵتن تۆ چ یاری یانی ئەم دەرفەتدان بە بەرگری یانی گۆڕانکاریانەی بە تایبەتی لە سێ یاریا گۆڕانکاری لە دڵی بەرگریا کردووە. گۆڵان گۆڕانکاریەکانی وەکو وتم چیە کاک ئەم کوبا ئەمریکایە چۆن ئەڵێی ئەتوانین بە سێ خاڵ بە چوار خاڵ سەرەکەوی باش. یانی ئەمە مسۆگەری کردووە تا ڕادەیەک کە یەکێکە لەو فرقانەی هەشتەکە بەهۆی ئەوەی ئەم پێشتریش چەند دوو یاری تەسفیاتی هەبوو هەڵبژاردەی ئەرجەنتین دواخرا لەگەڵ هەڵبژاردەی ئۆرەگوای و لەگەڵ هەڵبژاردەی بەڕازیلە ئەمەش چانسی ئەوی نایە بە هەڵبژاردەی ئەرجەنتین کە یاری دۆستانە بکە یاخود کە یاری تەسفیاکە بۆیە لە یەک کاتا یاری تەسفیاتیش و یاری کوبا ئەمریکاشی لەبەردەما بوو کۆمەڵ یاریزانەکان تۆ بۆیە چۆڵی تەجروبی بە چۆڵی ڕێگەی بە هەنێ یاریزانی تریا بووی بتوانێت تەشکیلێکی سابت کا بۆ قۆناغی کۆمەڵەکە ئەتوان ئەم شەویش ناتوانین بڵێن تەشکیلی سابت ئەتوان بڵێن هەڵبژاردەی ئەرجەنتینی ڕاستەقینە لە قۆناغی کۆمەڵەی هەشتا ئەیبینینەوانێ ئەو کاتە ئەتوانین بڵێن ئایا هەڵبژاردەی ئەرجەنتین ئەو هەڵبژاردەیە کە بتوانێت چاوەڕێی نازناوەکەی لێ بکات بۆچی چونکە ئەم چوار یاریی پێشوو کردنی هەر یاری بۆ کۆمەڵێ تەشکیل بۆ زەختی لەسەر نەبووە ئەگەر بشدۆڕایە لە هەن یاریشا ئەتوانی سەرەکەوێ وەکو هەڵبژاردەکانی تر بۆ قۆناغی باش دانەر ئەگەر کۆتا شت لەسەر ئەرجەنتین هەبێ بەس زۆر بە کورتی بچمە سەر یاریەکانی یۆرۆ. بێگومان لە یاری قۆناغی داهاتووە ئەرجەنتین تۆزێ ئەرکی قورسە بێت لەبەرەوەی دوێنێش باسمان کرد ئیکوادۆر یەکێکە لەو هەڵبژاردانی کە هەمیشە بۆ بەڕازیل و ئەرجەنتین هەڵبژاردەیەکی ئیزعاج بووە بە هۆی ئەوەی کە یاری خێراکە یاریکی توند دەکا ئەوەشمان لە یارەکەی بەرەبەیانی ئەمڕۆیا بینی کە بەرامبەر بەڕازیل ئەنجامیانە بەڕاستی یاریەکی توند دەکەن، یاریەکی خێرا ئەکەن، یاریەکی فشاری بەرز دەکەن، ئەمەش بۆ ئەرژەنتین تاقیکردنەوەیەکی باشە بێت لە قۆناغی داهاتووی کۆپا ئەمەریکا بۆ ئەوەی لە ڕاستی و دروستی ئەو شێوازی یاریکردنەی خۆیان دڵنیا بن. باش دانەر یەکسەر دەچمە سەر هۆڵندا چیک ئاست بەرزی هۆڵندای قۆناغی کۆمەڵەکان و سێ نۆ خاڵ و بردنەوەی گەورە و هەموو ئەم حاڵەتانەی کە باسمان کرد و کە هۆڵندامان پێ ناسیوە دیسان دووبارە بووە کە لە کاتێک ئێمە باسمان لەوە کرد چیک دەستکەوتی لە قۆناغی کۆمەڵەکانە بردنەوە بۆ لە سکۆتلەندا کە هەمومان دەزانین گۆڵێکی لێدانی سزا گۆڵێکی هاتنە دەرەوەی گۆڵچی بەرامبەر سکۆتلەندا کرد و بردنەوەیان نا بەرامبەر کرواتیا یەکسانبوونی تۆمار کرد شایانی و یەکسانیەش نەبوو بەرامبەر ئینگلیزیش دۆڕا و هاتام قۆناغە بەڵام شەوی ڕابردوو هۆڵندای لە پاڵەوانێتیەکە دەرکرد و دیبۆر و پێکهاتەی و ئەستێرەکان و دیپای و ڤێناڵدۆم و دی لێخت و یعنی هەموو ئەمانە out. جا ئێمە ئیلاقەمان چیە ئێمە دوێنێ من نەماوە هۆڵەنداوە نییە لە لە بەرامبەر چیک بڕوا باش چیمان باس بۆ ئەمە چیکەکەی زۆر باس یادەوەری 2004 مان کرد بەڵام ئەمە چیکەکەی 2004 نییە ئەمە مارۆژ نییە ئەمە کۆلەر نییە ئەمە نێدڤید نییە ئەمە یانکۆلۆڤسکی نییە ئەمە یعنی پیتەر چیک نییە. حەمە گیان ڕاستە بەڵام شێوازی یاریکردنی هەردوو هەڵبژاردە ئەوەی تێ پێوە دیار بوو هۆڵبژاردەی هۆڵەندا بوو لە بەرامبەر ئۆکرانیا تووشی دۆڕان بێ لەبەرەوەی هەڵبژاردەیەکی کفەڵ بوو من دوێنێش باسم کرد و زۆریشمان باس لە هۆڵەندا کرد دوێنێ یانی لە رێنۆ میشێڵسەوە باسمان کرد تا هاتینە سەر کومان کە قوڕی کرد بەسەر هۆڵەندای و کردی بە قوربانی بەرشلۆنا و بەجێی هێشت ئەگەر کومان ئێستا ڕاهێنەر بوایە من پێت دەڵێم هەڵبژاردەی هۆڵەندا یەکێکە بوو لە بەربژێرەکانی بردنەوەی پاڵەوانێتی یۆرۆی 2020 2023 بەڵام دنیا ئاوەژوو بۆتەوە بەڕاستی لۆبۆتیکی دوو ڕۆژ پێش مۆندیال ئیسپانیا بەجێڵێت بۆی بۆند لەگەڵ ریال مەدریدا واژوو بکا. بەڵام کومان ساڵێکە هۆڵەندای بەجێهێشتووە. باشە ئەخر ئەو پێکهاتەیە کومان دروستی کرد ئەم هۆڵەندا تازەیە کومان دروستی کردەوە ئەیتوانی واز بێنێت تینهاک ئامادە بوو ببێ بە ڕاهێنەر بەس وەکو تەشکیلە و پێکهاتەی یاریکردن دانەر عەینەن پێکهاتەیە تەنها دابڕانی ڤان دایکە لەم باشە باشە من چی پێڵێم کومان خۆی ئەزانێ یاری بەم یاریزانانەوە کوێ بکا هەینا هەموومان ئەزانین فرانک دیبۆل لە هیچ ڕاهێنانێکا سەرکەوتوو نەبووە حەتا خۆی دوێنێ شەو قسەیەکی زۆر جوانی گوتی هەچ پلانی چوار سێ سێم دانابوو بە نیاز بووم هەموو شتێ بگۆڕم کەچی دوایی هەموو پلانەکان بۆ ناو تەنەکەی خۆڵەکە بۆ لەبەرەوەی هیچیان نەکرد ئەم هەڵبژاردەیە هیچ شتێکی نەبوو ئەو فشارە قورسەی چیک خستیە سەر هۆڵەندا و ئەو یارییە خێرایی چیک بەرامبەر هۆڵەندا کردی و ئەو یارییە پلانیی چیک بەرامبەر هۆڵەندا کردی، هەموو دنیا چاوەڕێ کرد هۆڵەندا ئەم شتە بکا بەرامبەر چیک. ئەگەر بهاتبایە، من بۆیە ئەڵێم ڕۆناڵد کومان قوڕی کرد بەسەریا، ئەگەر بهاتبایە ئەمە کومان خۆی بوایە، ئەو کومانەی کە لە یۆرۆ نەیشنەکەیا ئەڵمانیا و فەڕەنسای بەدوای یەکا هەلا هەلا کرد و تا کۆتایی ڕۆژی دی لە کۆتاییا هۆڵەندا فێرە نازانێ بردنەوە تامی بردنەوە نازانێ هۆڵەندا تۆپی پێ تایبەتمەندێتییەکی سەیری هەیە. هەندێ هەڵبژاردە هەندێ یانە ئەزانن تامی بردنەوە چیە هەندێکی کە نایزان هۆڵەندا ئینگلتەرا لەو هەڵبژاردان کە نازان تامی بردنەوە چیە تێگەی بەڵام دۆڕان بەلایانەوە ئاساییە بۆ لەبەرەوەی فێری بوون ئەگەر کومان خۆی بمایە ئێستا دۆخەکە جیاوازە بوو قسەی کەمانەکە بەڵام دوێنێش ئێمە من لەم ستۆدیۆی تۆشا باسم کردەوە کە هۆڵەندا ئەوە نییە بتوانێت چیک ببڕێ با واز لەو سێ بردنەوەی قۆناغی کۆمەڵەکان بێین لەبەرەوەی ئەو بردنەوانەی قۆناغی کۆمەڵەکانیش. کەوابێ هۆڵندا شایستە بوو ماڵاوای کرد. بێگومان. باش دارا گیان ئەم قوتوە بەرە لای خۆ سەرنجێکیشم بۆ لەسەر هۆڵندا و چیک بە دوای سەرنجەکە و بە خێرایی تیروپشکەکەشم بۆ ئەنجام دەوە بۆ راپرسی یاری بەلجیکا و پرتوگال و دواتر بەڵێ وەڵا بە بۆچوونی منەوە یاری هۆڵندا و چی کاک خۆی هەر کە ئەمە ئیشی باری تەدریب وایە کە ڕاهێنەرێک فرقەیەک دێتە دەست پێویستی بە کۆمەڵێ یاریزانە لەو ئوسلوبەی خۆی لەو پلان و لەو بەرنامە و لەو شێوازی یاریکردنەی کە ئەم ڕاهێنەر هەیەتی. کۆمان وەکو کاک دانەر ئاماژەی پێیە خۆی فرقەی دروست کرد لەگەڵ شێوازی یاریکردنی کۆمانە ڕاهاتن نەتیجەیەکی باشی هەبوو پێکهاتەیەکی باشی بۆ هۆڵەندا دروست کرد هۆڵەندای هێنایە ئاستی وڵاتە گەورەکانی ئەوروپا هاتە سۆنڵی ڕیزی ئیتاڵیا و ئەڵمانیا و فەڕەنسا ئەوانەوە بەڵام لە پڕا کە فرقەکەی بەجێهێشت فرانک دی بۆر کە ئەم فرقەیە ئەم پێکهاتەیە کرد هیچ یاریزانێکی خۆی نەیهێناوە خۆی هەڵی نەبژاردووە لە خولە ئەوروپیەکانە خۆی چۆن هەڵی لە یاری ودی کردبێ تەسفیاتی کردبێ نەیشن لیگی کردبێ بۆ ئێستی جامی وەرگرتبێ خۆی نەفسی ئەم پێکهاتەکەی کۆمانە copy paste ی کردووە هاتوو لەگە ئەم یاریزانانە لەگەڵ ئەو شێوازی تۆیا ناگونجێت بۆیە ماوەیەکی زۆریە تۆ ئێسەی بێ داغڵی چۆڵی پاڵاندێکی وا گەورە بی ڕاستە لە قۆناغی کۆمەڵەکانە ئاستی فرقە یەکلایی نابێتەوە بەڵکو لە قۆناغەکانی دواییە بەتاکی دوێنێ ئەگەر بۆم بلوسەکان هەنە بینیان نەمانەزانی کامە هۆڵندای و کامە چیکە لەبەر ئەتوانم بڵێم چیک مستەحەق بۆ ئەنجام بەو ناوێکمان بۆ دەرکە دانا لەم ڕۆژەکانی سپیەوە خەڵکی تیر و پشک نای گیان ناوێت دەرکە و پیشانی کامێرەی بە بەزانم داکی نازەنین نووسراوە ئێ باوکی نازەنینی وەریەگرێ. دایکی نازەنین بۆتە براوەی ڕاپرسی یاری نێوان یاری شەوی ڕابردووی بەلجیکا و پرتوگال کە تێیدا بەلجیکا بە گۆڵێکی بێوەڵام سەرکەوتنی تۆمار کرد. ئایزان دەچمە ڕیکلام دواتر باس لە یارەکانی ئەمشەو هەروەها کرانە دەرەوەی پاڵەوانی یۆرۆی ڕابردووەکەی. بەرنامەی یۆرۆ ئەمریکا بە سپۆنسەری سپۆرتچیک. ئێرە سپۆرتچێکە. گەورەترین سەنتەری وەرزشی لە کوردستان و عێراق. بە ئاسانی لای ئێمە بازاڕ بکە دوور لە قەرەباڵغی و جەنجاڵی. بە باشی کوالێتی و هەرزانی نرخ سپۆرت چێک بناسەرەوە. ناونیشان، سلێمانی، شەقامی شەست مەتری، سەروو پردی کۆبانێ، تەنیشت ڕێستێورانتی لۆڤان، خوار بەنزینخانەی هەڵگورد. تۆپ ئارت تاکە بریکاری تۆڕی میدیایی کۆمەڵ بۆ بەرهەمهێنان و بڵاوکردنەوەی ڕێکلام. جارێکی دیکە سلااوان لێبێ دارا پێشەوەی بچمە سەر پرتتوگال و بەلجیگا حەزەکەم هەڵسەنگاندنێکم بۆ بکەی لە ئاستی داوەری و بەکارێنانی ڤار لە یۆرۆی ئەم ساڵە بەلا تۆ چۆنە؟ بەڵێ خۆی کاک محەممەد ئەتوان بڵم چۆن فرقەکان ئیستعدادێکی تەواویان کردبوو یاریزانەکان لە گەرمەی پاڵەوانێتیە خولە ناوخۆییەکان و پاڵەوانێتی ئەبتاڵ و ئیتیحادی ئەوروپیەوە یەکسەر ئانی بە ئامادەباشیەکی تەواوە داخڵی ئەم پاڵەوانێتێک بوون بە هەمان شێوەش ناوبژیوانەکان ئەو ناوبژیوانانەی کە لە خولە ناوخۆییەکانی خولی ئیسپانی ئیتاڵی ئەڵمانی هۆڵەندی سەرجەم خولە بەهێزەکانە بەڕێوبردنی یارییەکانی خولەکانیان گرتۆتە ئەستۆ یاخود لە خولی یانە پاڵەوانەکان یاخود جامی ئیتیحاد هاتن ئەم ناوبژیوانانەیان تەشخیص کرد باشترینەکانیان هەڵبژێرد ئەوەی کە لەو خولانەیە ئاستی باشیان پێشکەش کردووە چۆنڵی زوبەی فرقەکان لێ ڕازین ڕەخنەی زۆری لێ نەگیراوە هاتوون ئەمەیان چۆن ئەڵێم ناوبژیوانانی کۆکردەوە بۆ بەڕێوەبردنی یۆرۆ لەگەڵ ئەوێشتا هیچ هەموو پاڵانتێک با ئێمە ئاماژ ببن سەرکەوتنی خولەکە بە سەرکەوتنی ناوبژیوانەکان وێ ئەگەر ئاستی حەکەم لە هەر پاڵانەتێکا باش بێ ئەتوان بڵێم خولەکە سەرکەوتووە هەر تام و چێژ و خۆشیش هەر ناوبژیوان لە یاریەکانە چۆن ئەڵێی بەرجەستەیەکە بە هاوشێ چۆن لە بینین لە هەنێ یاری لە یاریدا یاریزانی مەهاری تیا چێژێک و خۆشیە بە یاریەکە بۆ هاندەران بۆ بینەران بۆ بۆ عامی وەرزش بە هەمان شێوە ناوبژیوان شەیە تام و چێژ و خۆشیە لە یاریەکانە بۆچی لە چۆن ئەڵێی لە زۆر نەگەڕانەوە بۆ ڤا لە چۆن ئەڵێی زۆر بەکارهێنانی یاری سوور بەخش یاخۆ زۆر فیکە لێدا زۆر تەعامولکردن و مناقەشە لەگەڵ یاریزان ئەمانە ئەتوانم بڵێم لە هەنێ ناوبژیوانە هەیە لە هەنێ ناوبژیوانە نییە بەڵام بە عام پاشان ئێستا ئەبینین تۆپی پێ جیاوازە بۆ منە هیچ فیرقێ نابینین لە سە بڵێن بە هەڵەی ناوبژیوان سەرەکەوە بۆ قۆناغی داهاتوو یاخو ماڵاوایەکە بۆ هۆی چی بۆ هۆی هەبوونی ڤار ئێستا ئێمە بینین ژووری ڤار تەنها بریتی نییە لە یەک جیهاز و یاخود لە ناوبژیوان یاخود لە چەند ناوبژیوانی هەر بۆ باشی ناوبژیوانانی ڤار ژمارەیان لە چوار ناوبژیوان پێیەک یەکێ لەوانە ناوبژیوانی سەرەکیە چۆنی سەرپەرشتی ئەو سێ ناوبژیوانەکە دووان ناوبژیوانیان ناوبژیوانی ناوەڕاستن بەرپرسن لە هەموو حاڵەتێکی لێدانی جەزا لە پاڵنان لە لێدان لە حاڵەتەکانی دەست یاخود حاڵەتی تەڕ ناوبژیوانێکی لایمەنیشی تایە کە چۆنڵی بەرپرسە لە ئیختیساسی خۆی لە حاڵەتەکانی ئۆفساید مشاوەرەکەن ئەم دوو ئەم لە حاڵەتی ئۆفسایدە لەگەل لایمەنەکە و دوو ناوبژیوانە وەسەتەکە لەگەل ناوبژیوانی سەرەکیە پاشان بۆ ناوبژیوانی ناوەڕاست ئەگەڕێن و هەر حاڵەتێ ڕوو با چۆنڵی تەنسیقەکەن بێگومان ناتوانین بڵێن سەڵە سە عەدالەتی و یەکسانی گەڕانەوە توانێ بگرە لە هەنێ یاری هەبووە چەند حاڵەتێ بوو منە کە ناشتوانین بە ڤار قەناعەت بێنین بۆین لە ئەوەشمان بیر نەچێت یعنی لە لە یەکی تۆپی جیهانیش جەختیان لەوە کردووەتەوانێ کە لە هەنێ حاڵەتێ بە ناوبژیوانانی ڤار و کامێرەکانیش ناتوان نەچە حل بێنن ئاخر قەرارە گەڕێتەوە بۆ ناوبژیوانی ناوەڕاست جیاوازیەکی تری ئەم ساڵ کردووانەوە بینیمان ناوبژیوانێکی ئەمریکای لاتین ئەرجەنتینیان هێناوە بۆ بەڕێوەبردنی یۆرۆ بە هەمان شێوە ناوبژیوانێکی ئیسپانیشیان بردووە بۆ بەڕێوەبردنی یاریەکانی کوبا ئەمریکا مەسی بۆی تەنسیقێکی زیاتر لە نێوان پاڵەوانێتەکاندا هەبێ بۆی چی هەندێک ناوبژیوان هەیە لە ئەمریکای لاتین یاریەکە لە جامی لیپەرتادۆس چۆن دەڵێی زوربەی یاریەکان ئەم ناوبژیوانە ئەبینێ بی پاشان لە تەسفیاتە هەر ئەم ناوبژیوانە ئەبینێ هەر چۆنی بڵێ زۆر ڕاهاتووە و دەموچاوەکان دووبارەن بۆیە ئەویان کردو کە لە هەنێ یاری حەساسە ناوبژیوانێکیان لە ئیسپانیا هێناوە بۆ هەنێ ڕووبەڕووبوونەوە بەهێزەکان کە لە ئەمریکای بەڵام لاتین بە هەمان بەگشتی شێوە. بەگشتی بارودۆخەکە لە یۆرۆ ینی باش بەڕێوە بەتاکی لە یۆرۆ زۆر باشتر بەڕێوە چووە لە کوپا ئەمریکا بۆ نەبینیمان لە ئێستا ناوبژیوانێکی باشی ناوبژیوانی ئەرجەنتین بیتانامان هەیە کە یاری افتتاحی کاسی عالەم و نهایی کاسی عالەمیان کردووە لە پاڵەوانێتی کوپا ئەمریکا دوور خراوەتەوە بۆ هۆی وەکو وتم بەهۆی نەگونجاندن و تەنسیقکردنی لە یاریەکەدا هەڵەیەکی زۆر زۆر سانا و ساکار بوو بەڕاستی بەسەر بێتانایە تێپەڕی یانی من لەو لەحزەیە یەکسەر نووسیم نووسیم ئەمە یەکێکە لە نوێکاریەکانی بڕگەکانی ئەو دوانزە گۆڕانکاری لە بڕگەکانی داوەریا کرا یەکێ لە بڕگەکان ئەڵێ چیدی داوەر بەشێک نییە لە ناو یاریگا بەشێکی جوڵاو نییە بۆیە چکە سەر بە هیچ لایەک نییە. تەڕەف نییە دوورخستنەوەکەی بەشێکی وەستا هەژمارەکرێ بۆیە کاتێ تۆپی بەرەکەوێ بێ تۆپ لە شوێنی خۆی سقاتی پێ بکرێ ئەو بەردەوامیە بە سەر کاتی پرتوگال بەس بە ئایانە دوورخستنەوەکەی بریتانیا شایستە بوو لە کۆپا ئەمریکا بە تاکید چۆن ئەڵێی بەڵام تۆ نابێت ساڵە سازە هەموو شتێ زەربی سپی بکەی ناوبژیوانی خاوەنی نیهایی بێ کاسی عالەم بەڵام ئەو حاڵەتە بۆ شێوە بەڵام ئەو حاڵەتە کۆڵۆمبیای بە دۆڕان ناکا دانەر دانەر بچمە سەر پرتوگال و بەلجیکا چۆن وتمان چۆن وتمان دوێنێ باسی دۆڕاننی چیکمان باسمان لەوە کرد کە چیک کە چیک هەڵبژاردێکی بێزە بۆ یاریکردن بەرامبەر هۆڵندا بەڵام لە سەرەتای بەرنامەکانیشا پرتوگال پاڵێوراوێکی بەهێز بوو بۆ بردنەوەی نازناوی یۆرۆ، بەڵام پاڵەوان لە قۆناغی ئەم قۆناغە ماڵاوایی کرد. کێ هۆکاری کرانە دەرەوەی پرتوگال؟ هەمیشە وابووە کاتێ تۆ بردنەوە دەستەبەرەکەی یاریزانەکان مەزنن، یاریزانەکان ئەستێرەن، یاریزانەکان ناوازەن، کاتێ دۆڕێی هەموو هەڵەکان ئەگەڕێتەوە بۆ ڕاهێنەر. ڕاستە من لەگەڵ ئەو بۆچوونەشام کە ڕاهێنەری هەڵبژاردەی پورتوگال فرناندۆ شانتۆش زۆر سەرکەوتوو نەبوو لە دەستنیشانکردنی یاریزانەکانیان بۆ یاریەکان باشە لە پێکهاتەی یەکەمی. لە سەرەتای کۆپ یۆرۆوە ببورە چونکە ئەگەر بهاتبایە و هیچ نەبوایە و یاری لەگەڵ ئەڵمانیا یەکسان بوایە پورتوگال نابوو بە سێیەمی کۆمەڵەکەی وەلەو لە یۆرۆی پێشووە سێیەمی کۆمەڵەکەی بوو کەوتە بەرە ئاسانەکەوە ئەمجارە سێیەمی کۆمەڵەکەی بوو کەوتە بەرە قورسەکەوە باش. و دەربازبوونیش لەم بەرەیە بەڕاستی زۆر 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 ئاستەمە بۆ سەرجەم هەڵبژاردەکان بەڵام کاتێ تۆ لە بەربژێرێک عالەمەکانی. بی بۆ بردنەوەی نازناوی یۆرۆ بەڵێ. پاڵەوانیش بی. باش تۆ لە سەیا 57 ی تۆپت لابووە تیپی بەرامبەرە یەک تۆپی لێیاوە بۆ ناو گۆڵ، گۆڵ بۆ تۆ کە چوارە لێ. گۆڵەکەش هەڵەی گۆڵچییە. نازانم من ڕۆی پاتریسیۆ بە گۆڵەکە یەکێ لە لەبەردەم گۆڵچیە باشەکان پاتریسیۆیە ئەزانم. بەڵام گۆ هەڵەی ئەوە. تۆپەکە تەمەوجی کرد واتە تەمەوجی کردو بەڵام ئەو هیچ جوڵەیەکی نەکرد لە جێی خۆی وەکو کاپتن من و تۆ ماجید چۆن لە تۆپەکانی گۆڵابین کاپتن خۆمان بۆ ماجید تۆپ هەڵەی نەویژاوە نا نا بۆ خۆی هەڵنەیان کاکە جوڵەی نەکرد نا یان لە چۆن؟ قاچی خۆی بەو شێوەیە نا حەمە گیان شتەک تۆپەکە تەمەوجی نەکردایە واتاش ڕووکاری خۆی نەگۆڕیایە من دڵنیاتەکەمەوە ڕۆی پاتریسۆ یەکێکە لە باشترین گۆڵچیەکانی دە ساڵی ڕابردوو بە بێ ئەوەی کەس باسی بکە ڕاستە بە بەڵام تایبەت لە گۆڵەکە لێدانە ئەڵێم. ڕا لە لێدانی یەکلاکەرەوەیا گۆڵچیەکی زۆر مەزنە بەس کەس باسی ناکا بەڵام تۆپەکە خۆت سەیرمان کرد 50 جار ئەم دیمەنە لێیرایە تۆپەکەیەت دە حەتا دەستی گۆڵچی کەوێ ئەگۆڕێت ئا تەمەوجەکە ڕێک ئەڵێ ئەوەی کاپتن ماجدە ڕێک یعنی شتەکە بە دەست ڕۆی پاتریسیۆ نییە لەگەڵ ئەوەشا هەڵبژاردەی پرتوگال یەکەم ڕووی ڕاستەقینەی بەلجیکای بۆ ئیتاڵیا دەرخست دووەم بە هەمووانی وت کە پرتوگال هەڵبژاردەیەکە بۆ داهاتووش ئامادەیە. بەڕاستی چوونە دەرەوەی پرتوگال لەم لەم پاڵەوانێتییە داڕوخانی پرتوگال هەمان قسەی ڕۆناڵدۆیە. هەمان قسەی ڕۆناڵدۆ وتی پاڵەوانێتیەکانی داهاتوو باشترینە. بێگومان و بەڕاستی من سەیریشم لێ یانی نازانم ئیتر ئایا ئەم شتە هەر لای کورد وایە یا لای هەموو دنیا بەس ئەوەی من بینیومە لە دوێنێشەوە بەس لای کورد قسەی واتە ناشرین وایە بە پێت وایە کریستیانۆ پرتوگال ڕۆناڵدۆ پرتوگال وترێ شایستەی کرانە دەرەوە کریستیانۆ نەبووە لە ڕۆناڵدۆ یاری چی شەوی بکا یانی ڕابردوو. کریستیانۆ هاوڕێکانی باشترین یارییان بەرامبەر بەلجیکا کردووە مەعقولە من کە یاریەکەم بینی وتمەوە ڕۆبێرتۆ مارتینێز بە بە جدیەتی بە پێنج بەرگریکارەوە یاریەکە سیانیش لەبەردەمیان یەکێ لەبەردەمیان و لۆکاکۆ ئەمە ئەمە چ شێوازی یاریکردنێکە؟ باش دارا بەلجیکا وەکو هەڵبژاردەیەک هاتۆتە یۆرۆ کە دواجار ئامانجێ بپێکێ لە یۆرۆیە یعنی چەند ساڵە ڕیزبەندی لوتکەی ڕیزبەندی تەسنیفی فیفای گرتووە لە مۆندیال بەشداری کردووە لە یۆرۆیا بەشداری کردووە بەڵام هەر لە کۆتایان تیپە نەگەیشتۆتە ئەنجام ئێستا ئەم تیپە چاوەڕێ ئەنجامی لێکرێ و شەوی ڕابردووش مارتینێز وای باس کرد کە کرانە دەرەوەی پاڵەوانی پێشوو بۆ ئەوان ئینجازێکە کە ئەکرێ و تموحیان لابێ ئەو شێوازە بردنەوەیە شێوازێکی بردنەوەیە کە هێز و توانایەکیان پێ بەخشێ بۆ بردنەوە لە یاریەکانی تر. بە تاکی بە بۆچونی من بەلجیکا ئیتر کاتی ئەوە هاتووە کە سوود سوود لەو کۆمەڵە یاریزان و لەو لەو ئەستێرە بەناوبانگانە وەربگرێ وەکو چۆن ئیسپانیا لەو فەترەیە کە پێکهاتەیەکی باشی دروست کرد سوودی وەرگرت یۆرۆی برد مۆندیالی برد فەرەنسا بە هەمان شێوە ئیتاڵیا لە 2006 بە هەمان شێوە بە زووبی فرقەکان ئیسفادەیان لە تەشکیلەکانیان کرد وەک دروست دەبێت جگە لە هەڵبژاردەی ئەرجەنتین بەڵام بەلجیکا کاتی ئەوە هاتووە کە تۆ لە مۆندیالی پێشوودا هاتی بە گەورەی دەرکەوتی هاتی بەهێزترین فرقەی جیهانی کردە دەرەوە کە هەڵبژاردەی بەڕازیل بوو واتە تۆ لە ئەمریکا هەڵبژاردەی بەڕازیل کردووەتە دەرەوە لە مۆندیال هاتوو لە یۆرۆیا بەڕازیلی ئەوروپاش کردووەتە دەرەوە ئیتر کە خاوەنی کریستیان ڕۆناڵدۆ بێ. کریستیان ڕۆناڵدۆ بێت کە ڕۆژ بە ڕۆژ چۆن ئەڵێ گۆڵ لە زلهێزەکان ئەکات ڕەقەمە قیاسەکان دەشکێنێ ئەو مێژوو و یاریگاکان پێمان ئەڵێ یعنی کاتیەوە کە تۆپ ئەم گەورەکانە بێتەوە چۆن فیرکسۆن پێشتر قسەیەکی بووی گەر ئەتەوێ بیتە پاڵەوان ئەبێ لە بەهێزەکان بریتەوە بێگومان بەلجیکاش لە بەهێزەکانی بردوێتەوە کاتیەوە هاتووە کە بتوانێت چۆن ئەڵێ بتوانێت جوان چۆنتر تەعامل لەگەڵ قۆناغە هەستیارەکان کە خاستن کە ئێستا ڕووبەڕووی توانی تەعامل کا لەگەڵ پرتوگالە خاستن شەوتی دووەم کە ئاستی پرتوگال زیاد لە حەد باشتر بوو بەڵام توانی تەحافظ بەو گۆڵەوە کات و بە هەزمە مرتادە یاری کات و بگرە چانسیش بوو کانێ جا گۆڵی دووهیچیش تۆمار کە بەڵام ئێستا فەرقیە لەگەڵ ئیتاڵیا ئیتاڵیا مانچینی وەکو خۆتان باشتر دەزانن پێکهاتەیەکی تۆکمەی دروست کردووە ڕێژەیەکی زۆرە چەند یاری گۆڵی لێ نەکراوە چەند یاریێکی زۆرە کە یەک تەنها یەک گۆڵی لێکراوە ڕاستە یاری پێشوو ئاستەنگی بۆ دەکردەوە بەڵام خاوەنی مۆندیالە هەڵبژاردی ئیتالیا خاوەنی کۆمەڵە یاریزان و ڕاوێژکاری گەورە وەکو ئەڵمانیا چۆن کۆمەڵە یاریزانی وەکو ڕاوێژکار لە پشتی هەڵبژاردەکەوەن وەکو کاک دانەر باشتر دەزانێت لە بیرهۆڤۆ بیگرە بۆ هاسلەر و مۆلەر وانە کە زۆر جار چۆن ئەڵێ پشتی هەڵبژاردەکەن ڕاوێژیان بۆ کرێ هەتا پیکن پاوەر بە هەمان شێوە ئیتاڵیاش لە تۆتی و ماڵدینی و پێشترەوە بیگرە هەتاکو ئێستا فرقەیەکی بەهێزە بۆیە ئەتوانم ئەرکی قورسە بەڵام بەڕای من پرتوگال هیچ چۆڵی چونە دەرەوەکەی ئاسایە بۆچی زەمنی پرتوگال چییە لە کۆمەڵەکانە هاتوو لە بیدایەتەوە بە یاری نهایی دەستی پێکردووە ڕوبەروی هەڵبژاردەی ئەڵمانیا بێتوانە ڕوبەروی هەڵبژاردەی فەرەنسا بیت و کاماتان بڵێم قۆناغی کۆمەڵەکان نییە قۆناغی نهایی پێش کۆتاییە پاشان دوای ئەو ڕوبەروی هەڵبژاردەی بەلجیکا بیتوانێت کاتوان بڵێم هیچی کەم نیە لە هەڵبژاردەکانی تر بۆیە ئەتوانم بڵێم ئاسایی دەرکەوتنەکەی هەڵبژاردەی پرتوگال. ئیسپانیا کرواتیا ئەو دوو تیپەی کە لە سێمین یاریەکانی یۆرۆیا ئەسپی خۆیان تاوا و ئاستی ڕاستەقینەی خۆیان پێشکەش کرد و بلیتی قۆناغی داهاتوویان بڕی و هەردوو هەڵبژاردەکە بە پلەی دووەم سەرکەوتن بەڵام ڕووبەڕووی یەک بوونەوانێ و ئێستا لە یەکێک لە یاریە بەچێژەکانی قۆناغی دووەمی یۆرۆ هەمووان چاوەڕێی ڕووبەڕووبوونەوەی ئیسپانیا و کرواتیان. بەڵێ بێگومان ئەم یارییە جیاوازە لە زۆرێک لە یاریەکانی تری قۆناغی شانزە بەو پێی کە هەڵبژاردەیەکی لاو ڕووبەڕووی هەڵبژاردەیەکی بە ئەزموونە بێتەوە هەڵبژاردەیەکی خوێنگەرم ڕووبەڕووی هەڵبژاردەیەکە بێتەوە کە هەم مێشکیان ساردە هەم خوێنیشیان سارد بۆتەوە لە ڕووبەڕووبوونەوەکان ئامانە ڕووبەڕووبوونیان کردووە هەروە بە ئاسانی هەڵناچن هەڵبژاردەیەکی لاو ڕووبەڕووی هەڵبژاردەیەکە بێتەوە کە کۆمەڵە یاریزانی بە ئەزموونی تایە ئەتوانن ئەم لاوانە لە نێو یاریگاکەیا بێن و ببەن و بهێنن و ببەن و دوایش بە ئاسانی گۆڵێکیان لە بەرامبەر تۆمار بکەن و ماڵئاواییان پێ بکەن لە پاڵەوانێتیەکە. ڕووبەڕووبوونەوەی کرواتیا و ئیسپانیا ڕووبەڕووبوونەوەی دوو شێوازی تۆپی جیاواز لە یەک دوور لە یەک بەڵام هەردووکیان چێژبەخش هەردووکیان تۆپی هێرشبەرانەی کراوە هەردووکیان خاوەنی کۆمەڵە یاریزانی ناوازە و بە ئەزموون لە سەرۆموشیانەوە بێگومان بوونی یاریزانێکی ئەستێرەی وەک لۆکا مۆدریچ جوانی بەخشیوە بە کۆمەڵەکەی کرواتیا لە یۆرۆیا و جوانیشە بەخشێ بەم یاریەی ئەمشەو کە بەرامبەر بۆسکێس و ئالکانتاراوە مانابێتەوە لە نێوەند یاریگای و کۆڤازیج ڕووبەڕووی هاوڕێ کۆنەکانی بێتەوە ئەگەر پریسیج یاری بکات چکە پێکانی هەیە ئەمەش بە هەمان شێوە کۆرۆنا دەوترێت کۆرۆنا نەبابە پریسیج کۆرۆنا یاریەکەی پێشوو تووشی پێکان بوو نازانم گەر کۆرۆناچی توش بێت یاریەکەی پێشوو تووشی نەبوو لە پێرسیج بەڕێ لاری ئەم شەوامە دەنا ئەوەش یعنی ئەوە بۆ هەڵبژاردەی کرواتیا بەڕاستی شتێکی قورسە من زیاد لە ده ساڵە ئەم یاریزانە ئەم یاریزانە یەکێکە لەو یاریزانە مەزنانەی جیانی تۆپێکە ئەمیش بە وێنەی ڕۆی پاتریسیۆ کەس باسی پەریسیج هەڵبژاردەی کرواتیای گەیانە یاری کۆتایی مۆندیال پریسیج بوو لە یاری کۆتایی مۆندیالا لە ناوچەی سزای هەڵبژاردەی فەرەنسایا سەمای بە یاریزانانی فەرەنسا کرد لەبەر خاتری سەرۆکە ژنەکەیان و دوای جوانترین گۆڵی لە فەرەنسا کرد پریسیج بووە تا دوا خولەکیش بەرامبەر فەرەنسا بەڵام بەداخەوە بەڕاستی من ئەتوانین بڵێین ئیسپانیا و کرواتیا یاریە fifty بە فیفتیەکانی یۆرۆ یاریە بێگومان چونکە هەردووکیان چانسیان وەکو یەکە وەک وتم ئەو یاریزانە لاوانە کە لە یاری سێما بەرامبەر سلۆڤاکیا وەکو بۆمب تەقینەوە و ئاستێکی ناوازەیان پێشکەش کرد کە پێویستیان پێی بوو چونکە دوو یاری بوو ڕەخنەی زۆر لەم هەڵبژاردەیە گیرا و لە بەرامبەرەمانیشا کرواتیا کە زۆر باش یاری کرد بەرامبەر ئینگلیز و تووشی دۆڕان هات و دواتریش بە وەکو بینیمان بە دووەمی سەرکەوت هەموو ئەمانە پێمان ئەڵێ چانسی هەردوو هەڵبژاردە بەرامبەر یەک هەر یەکەیان بە شێوەیەک. باش دەچمە لای بۆچوونی هاوڵاتیانی سۆران لەبارەی یاری ئیسپانیا و کرواتیا دواتر بەرنامەکەمان درێژەی دەبێت یاخود دوای ئەم ڤیدیۆیە ڤیدیۆکەمان درێژەی بەرنامەکەمان درێژەی دەبێت. ئەو. سەرەتا ئەمەوێ ئاماژە بەوەی بکەم ئەوساڵ بەهۆی بەڕێوەچوونی خولی یانە پلەدووەکانی کوردستان ئێمە زیاتر فۆکسمان لەسەر خولە ناوخۆیەکانی کوردستانە بەڵام بەحوکمی ئەوەی پاڵەوانێتی یۆڕۆش کە بۆ نەتەوەکانی ئەوروپایە پاڵەوانێتێکی بەهێزە ئینسان ناتوانی خۆی لە بینینی یاریەکان بێ بەشکە سەبارەت بە پێشبینی کردنمان بۆ یاری کڕواتیا و فەڕەنسا بەڕای خۆم لە دوای دەست بەکاربوونی ڕاهێنەر لویس ئەنریکی توانیوێتی پێکهاتەیەکی تا ڕادەیەک با برین لاو لەخۆ بگری هەرچەندە تیپی کڕواتیا تیپێکی کۆمەڵە یاریزانی بە ئەزموونی تێدایە وەکو لۆکا مۆدریچ و ئەوانە لۆڤرین و بەڵام هەرواش پێشبینیەکەم کەوا تیپی کڕواتیا بەهۆی ئەزمموی خۆیان لە پاڵەوانەتەکان کە هەڵبژاردێکی لەو لەو چەند ساڵیدا ڕابردوو هەڵبژاردێکی دیارە لە نێو پاڵەوانەتیەکان بەڵام وای پێشبینیەکەم کە شێوازی یاریکردنی لویس ئەنریکی بە تایبەتی لە کۆتا یاری کە توانی بە ئەنجامی پێنج گۆڵ بەرامبەر بە هیچ لە سلۆڤاکیا بباتەوە هەر پێشبینی واکەم کە نەتوانم تەعدید دیاریکەم کە ژمارەی گۆڵەکان چەندە بەس وا پێشبینەکەم کە یاریەکە لە بەرژەوەندی ئیسپانیا بە کۆتا بێ. والله اسبانيا اقوياء اسبانيا هي اللي يعني من زمان ما محصله على اللقب وهاي السنه هم جايين بقوه وجايبين لواعيب شباب واقوى من كرواتيا يعني اسبانيا اعتقد تفوز 2-0 وەڵی کڕواتیا بەهێزترە و ئیشاڵە ئەشباتەوە دوو بە یەک هۆکارەکان شێوەیە زیاتر یارزانەکانی کڕواتیە لە مێژ یاری پێکەواکەن بەڵام ئیسپانیا تەماشن کردیە چەند چەند ساڵە یارزانەکانی ریال مەدرید و بەرشلۆنە پێکەوە یاریان کردیە زۆر بەهێز بووە بەڵام ئەو ساڵ دەڕیبی ئیسپانیا یاریزانەکانی ریال مەدرید هیچ بانگێش نەکردینە هۆکارکەشی وا ئەبینم بووم دەڕیبی کرواتیاش چەند ساڵێکە تانی تەمرینی بۆ فەریقی ئەکاتەوە ئەنا ئیشاڵڵا کرواتیا دوو بێکە باتەوە. وەڵای پێشبینی من لەسەر یاری نێوان کڕواتیا و ئیسپانیا ئیشاڵا کڕواتیا باتەوە من تەشجیع کڕواتیاشم ئیشاڵا ئەشباتەوە وەڵای هۆکارەکەی ئەمساڵ زۆر زۆر بە کوڕوتینێکی زۆرەوە هاتوونە ناو مۆندیالەکە ئیشاڵا ئەشباتەوە خۆم بە ئەسلی هۆڵنداوم بەس ئیشاڵا کڕواتاش لە ئیسپانیا باتەوە. بەڕاستی پێشبینی من ئەوەیە کە ئەو ساڵ ئەو گەمەیە بە بەلای زۆری ئیسپانیا سەردەکەوێت لەبەرەوەی زۆر لاعیبەکانی گەنجن و لە مێژەکە یعنی هیچ دەستکەوتی نەبووە ینی زۆر ئامانج ینی زۆر حەماسیەتی لەوە لە کرواتیا زۆرترە لەبەرەوەی کرواتیا لە ساڵەکانی ڕۆ یعنی لە پێش بوو تا لە کاس یان لە یۆرۆ زۆرتر پێشکەوت تا قۆناغی جیاواز ڕۆژ ینی ئیسپانیا ئەو ساڵە ئەم دەڵێم دوو بە سفر بۆ ئیسپانیا دەباتەوە. جارێکی دیکە سڵاوتان لەبێ داراگیان ڕاستەوخۆ یەکسەر دەچمە سەر فەڕەنسا و سویسرا فەڕەنسا و سویسرا فەڕەنسا و تیپەیە کە بەربژێری یەکەمی یۆرۆ دانراوە بە ڕای زۆرینەی جیان و بە ڕای زۆرینەی شیکەرەوەکان بەڵام سێیاری ڕابردوو زۆرترین ڕەخنە ئاڕاستەی فەڕەنسا کراوە زۆرترین ینی گلەی لەسەر فەڕەنسا بۆ لەوەی کە ئاسیۆ پێویست نەبووە گەرچی بە پێشەنگی گروپی مەرگ گەیشتۆتە قۆناغی داهاتوو لە کاتێکدا ڕوبەڕووی سویسرا بۆتەوە ئەگەر سویسرا یاری سێمی هەلی سەرکەوتنی لە یۆرۆ بەدەستهێنا بەڵام سویسرا یەکێکە لەو تیپانەی کە بەردەوام بەرامبەر بە فەڕەنسا بە ئاستێکی باشەوە دەرکەوتووە. بەڵێ ئێستاش هەر بەڕێی من سەرڕای ئەو یاریانەی کە هەنێ ئاستی وەکو پێویست نەبوو فەڕەنسا هەر بەربژێری یەکەمە بۆ پاڵەوانێتیەکە بەڵام بۆمان بیر نەچێ هەنێ جار هەیە ڕاهێنەر چۆن ئەڵێی کێشەی بۆ دروست دەبێت لە نەبوونی یاریزان لە نەبوونی فەراغی یاریزان بەڵام دیشان باعەک بە پێچەوانەوە کێشەی بۆ دروست بووە لە هەبوونی کۆمەڵێ یاریزان، کۆمەڵێ نەجم و ئەستێرەی باش، کۆمەڵێ ناوی گەورەی یانەکان کە هاتۆتە هەمووی لە هەڵبژاردەی فەرەنسایا کۆبووەتەوانێ. ئەبێ دیشام ئەرکەکەی زۆر قورسترە لە هەنێ ڕاهێنەری هەڵبژاردەکانی تر. بتوانێت چۆن ئیدارەی ئەم یاریزانانە کە هەمووی خۆی بە سەروو وەکوو دیشام گەورەتر پیشانەیەن. بۆ منە مباپی ئەبینین هەموو جیهان باسی مباپی ئەکا. لەم لا بنزیمەیە کە دەستی کردووە بەسەر ریال مەدریدا لەم لا گریزمانە چۆن ئەڵێی ئەستێرەکەی ئەتلەتیکۆ. مەدرید و ڕاستە لە بەرشەلۆنە و پیرزە بەڵام لە فەرەنسا هەمیشە ڕقم ئەتوانم بڵێم لە ڕیزی ڕقەمێک بووە لە هەڵبژاردەی فەرەنسا کە گۆڵی کردووە و کە ئاستی باشی پێشکەش کردووە لەم لا پۆگبا و یاخود چی بوونی جیرۆی لەسەر کورسی یەدەک ئەمانە کۆمەڵێ مشکیلەیە پاشان هێنانی بنزیمە کە پێ ساڵ یاری بۆ هەڵبژاردەی فەرەنسا نەکردووە هاتووە لەم کاتەوە کردوتە بە یاریزانێکی ئەساسی ئەتوانم بڵێم ئەمە لە ڕووی دەروونیەوانێ تۆزی ئەوێ تا ئەیگونجێنێ لەگەڵ ئیمباپی و لەگەڵ گریزمان ئەبینی بنزیما لە دوای پێ ساڵ یاری نەکردن ئاستی پێشکەش کرد و ئاستی باش گۆڵی کردووە تاسیری هەبووە زوربەی هاندەرانی فەرەنسا چۆڵی باسیەکەن ئەبینین ئیمباپی ئەو ئەستێرە گەورەی کە لە مۆندیالە درەوشایەوانێ و ڕۆڵێکی سەرەکی بین لە چەند یاریدا نەیتوانێت گۆڵێ تۆمار بکە بۆ هەڵبژاردەی فەرەنسا بە هەمان شێوە گریزمان بەڵام ئەتوانم ئەمانە کۆمەڵێک کێشەن نەک لە نەبوونی یاریزان لە هەبوونی کۆمەڵی یاریزان و ئەستێرە و نەجم لە هەڵبژاردەی فەرەنسا ئەمە کێشەی بۆ دیشام دروست کردەوە بەڵام دیشام وەکو چۆنڵی لە مۆندیالە قۆناغ بە قۆناغ ئەتوانێت تەعامول کا لەگەڵ تیپە هەستیارەکان لەگەڵ قۆناغە هەستیارەکانە یاری کۆمەڵەکان فەرقیە لەگەڵ قۆناغی هەشتی یانی ئەگەر لەگەڵ پرتوگالیش ئەگەر تا پێت وایە فەرەنسا ئەمشەو دەتوانێت تا تووشی ئاستەنگی نەبێتەوە لە سەرکەوتن؟ بە بۆچوونی من بە حوکمی چی دیراسەی کرد لە یاری دووەمدا لەگەڵ کە یەکەم کە لە ئەڵمانیا بردەوانێ ئەمە قۆنا چۆنڵی وای لێکرد کە بڵێن هەڵبژاردەی فەرەنسا سەرکەوتووە بۆ قۆناغی داهاتوو بۆچی کە تۆ بردنەوە لە ئەڵمانیا چۆنڵی دەستپێکی سەرکەوتنەکانی هەڵبژاردەی فەرەنسا بوو ڕاستە دواوە لەگەڵ هەڵبژاردەی هەنگاریا تەعادول بوو دوا لەگەڵ پرتوگال لە پرتوگالی فرقەی هیچ وای کەمتر نەبوو لە کۆمەڵە بەڵام تۆ چاو لەوێ نەبێت کە پرتوگال لەگەڵ ئەڵمانیا تووشی چوار گۆڵ هاو ئەڵمانیا لەگەڵ فرقە بەهێزەکانە کە گۆڵی دوو گۆڵەکە کاک دانەر باشتر دەزانێت ڕەحم بە تیپەکان ناکا بینیمان لەگەڵ بەڕازیلدا لەگەڵ ئەرجەنتینا لەگەڵ زوربەی هەنێ جار لەگەڵ ئیتاڵیا عقدەیەکی بۆ دروست بووە بەڵام زوربەی ڕەحم ناکا بە بۆچوونی من هەڵبژاردەی فەرەنسا ئێستەش بەربژێری یەکەمە بۆ بردنەوەی نازناوەکە لە بەچی یاریزان و کوالێتی یاریزانەکانیان لە ئەدای ئەویان هەیە کە بتوانێت بەدیلی باش شتێکی گرنگترە بۆ هەموو چەکێکی زۆر باشە بۆ تیپەکان کە بتوانێت بەکاری بێنێ لە کاتە سیاسیەکان. دانەر، سەرنجێکی کورتم بۆ لەسەر سویسرا بە با بچمە لای ڤیدیۆ و دواتر لە کۆتایە باسی فەڕەنسا کەم. هەڵبژاردەی سویسرا وەک جاران نەماوە لە ماوەی دە ساڵی ڕابردوودا هەڵبژاردەیەکی نوێ بوو هەڵبژاردەیەکی گەنج بوو خاوەنی کۆمەڵە یاریزان بوو بەڵام ئێستا هەر بەو یاریزانانەوە زۆربەیان یاریەکە بەڵام هەمویان تەمەنیان گەشتۆتە سی ساڵ و سەرو سی ساڵ ئەمەش وا ئەکات کە هەڵبژاردەیەک نەبێت هێندە بە قورسی تەماشای بکرێ و حسابێکی قورسی بۆ بکرێ ئەشێ دەما کێشە بۆ هەڵبژاردانی بەرامبەری دروست کا کاتێ ڕووبەڕووێ بنەوە وا بە قورسی تەماشای نەکەن بەڵام لەگەڵەوەشا ئەو یاریزانە بە ئەزموونانە توانای ئەوەیان هەبووە کە کێبڕکێ بکەن بەس لەم قۆناغەیە بێگومان یەک یاریە و شوێنی ساتی قەرەبوو کردنەوە نیە بۆیە ئەو یاریزانە بە تەمەنانە باش. لەوانەیە ئەو توانا جەستەیە زۆریان با بچمە نەمابێت لای کە ڤیدۆ و بەردەوام بێت. دواتر یەک خولەکمە مێنێ فەرموو. ڤیدۆی تایبەت بە یاری فەڕەنسا سویسرا. تایبەت سویسرا دمای یاریە خود گەل تورکیا کو ئەنجامەکێ گەلەکێ باش و پساناهی شیا بسەرکەویتن بەلێ نەل هێزا فەرەنسایە فەرەنسا هەمی هێزا یا باشە تنێ گۆڵپارێز نەبێت و گۆلۆرێز هێلا ناڤین گەلەکا باشە پۆگبا و کانتی شێن حلولێت هجومی باشتر لێ بکەن و هەرچەندە هۆری بەرگری کاراش دکەن یعنی ئەگەر تو سەکە پۆگبای خواستن ئەو پۆگبای تۆ فەرەنسا دبینی تۆ مانشستەر یونایتد نابینی سولشایری بەرزەگری ئێکجاری هێلا یا هێرشبەریە یا فەرەنسا گەلەک پێزە گریزمان سانە الالعاب پشت هجومیە بنزێما ئەم هەمی زانێ بنزێما ئاستەکی گەلەکی باش پێشکەش کرد ئەف ساڵە باشترین ئاست خۆدا بوو ئەمپاپی یاریزانەکەت هەر چرکەیەکە دەهەبیت شتن یاریە خڕێ بگۆڕیتن بلەزاتیا خۆ خیبرا خۆ یاریکارێکی کوژەکەت بوکسا یا دەڤەرەکی بژن پەنەرتی داوی بوکسێ داوی مڕەبعێ ئەز بینم فەرەنسا دێ شێتم سانایی سەرکەویتن. زۆر باشە دانەر قسەت لەسەر فەرەنسان بۆ بکە کاتم زۆر کەم ماوە بەسەرعی و لەگەڵەوە شاتی لێکی بەرەوە بۆم یەکێ لە پرسیارەکان ئەڵێ ئایا مپامپی گەورە کراوە یاوە تا لە فەرەنسا ئەو ئەرکەی دیشام وای لێ کردووە ئێستا باسی فەرەنسا فەرەنسا و ئەرکەکەی دیشام بوو پاریس و جلی فەرەنسی و فیلمی فەرەنسیە فەرەنسا بۆ یاریە فەرەنسا هەڵبژاردەی فەرەنسا بێگومان دێشام بە تەواوەتی وەک ڕاهێنەرێک کۆنترۆڵی تیپەکەی کردووە کاک داراوتی بە بۆنەی زۆری ئەستێرەکانەوە فەرەنسا ئەوانەی کە نەیهێناون ئەوانەی کە نەیهێناون ئەستێرەی زۆر زۆر مەزن بەڵام ئیدی ئەم بڕیارانە لەلایەن دێشام بۆیە دێشام کاتێ ڕووبەڕووی یاریەکی ئاستەنگە بێتەوە تۆزێ ئاستەنگی بێتە بەردەم. یاری ناکا بە شێوەی ئەوەی کە شەوی ڕابردوو مارتینێز لەگەڵ پرتوگال کردی بۆیە بۆیە دێشان بەوێ بگاتە ئەنجام ئەنجامی ژاری کۆتایی و بردنەوەی ناسنامەکەی ئەوەی پرسیارەکەی مباپێ هۆکار دیشان پیا خۆی جان پلانی یاریکردنی دیشان بۆ کارە بۆی کە مپامپی وەکو مپامپی ئەزان چی بۆ بۆ پلانەکەی بۆ پلان مۆندیالی بێت دەرچوو بێ بە بێگومان ئەنجا حەمە گیان بوونی مباپێ نیعمەتێکە بۆ پێکهاتەکەی دێشام، دێشام چۆن بیەوێ یاری بکات مباپێ جێی تیا بێتەوە دەست ئەستێرەی خۆش داهاتووی دانەر دنیا گیان تەواو سپاس بۆ پێشە. دارا جەلال ئازیزانم سبەیش بەم شێوە لەگەڵتانا بەردەوام دەبین کاتم هیچ نەما سپاس بۆ هاوڕێیانم لە ژووری کۆنترۆڵەوە بەڕێزشی کە بووە براوەی خەڵاتەکە ئەو ژمارە تەلەفونەی دایکی یەتە نازەنین سەر باوکی شاشە نازەنین پەیوەندی بمێنێ. پێوە بکات و لە ڕێگەیەوە خەڵاتەکەی وەرگرێت تا سبەی بەخواتان ئەسپێرم خواتان لەگەڵ ئێستا خۆش.